بەس پێم بڵێ ماڵی ئێوەیە؟ چۆن بوو ئاوەکە هات بۆ یعنی وەڵاهی باسی چ لۆ بکەم باسی چ لۆ بکەم دەوری سەعات سێ و نیو ئەوها لە بوو سێ و نیو ئەوها لە لە بوو ناکاوێک ئاوەکە هات یان وردە وردە کت و پڕ بوو ئی من هەر کت و پڕ بوو نازانم ئەوجا ناکاو لە خەودا بووم لە خەودا بووم کاتێکم زانی ڕاست ئاو بە ژۆرێک کەتوم بەس پێم کرا من داران خڕکەمەوە و بیان بە مسەبان لە سەربانی بوو لە سەبانی یارەوە ئەو کاتی بارانیش بوو بارانیش بوو سەیارەم لێر کوانە تەفلیش بوو مار نما هیچ هیچم نما هیچ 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 ناوە سیارەکەم بە بەڕاکیشان بردمە ئەو قەتای ئەولا گوتمە ڕێیەکەی بەرداتم ئەرێ وەڵا ئازا زیانی چەند بەرکەتیە زیان ئێستا هەر بە زیانی برێن چشت فرۆشتنم ئێستا 20 بەخۆمم تەنزیلاتم هەیە بە سیارە دەژێڕم ئێستا 20 میلیۆنم بەس قەردە ناو دەفتەری دەفتەرەکانی چیز نمایە هیچ هیچم نمایە ئانی ئەوە بەسەوە سیارەکە ئەشیایەکەش لەوانەیە بایی بەخوای هەشتا نەوەد وەرەقی ئەشیا تێدابی سەیارەکەش بەخۆی بای دوو دەفتەریە ئەوە ماریشەوە ناگۆترێ هیچم بە ساغی نما هاتم تەسویر کە هیچ هیچ هیچی نما هیچ هیچ هیچم بە ساغی نما ئارێ والله ئارێ والله ئارێ والله بەفشە بەفشە سارەت هەبوو کە لە ناو کۆڵانان تەنزیلاتت دەخۆشت بەڵێ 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 پیکەم هەیە بە پیکەبی دەژێڕم سیارەکەم نما یعنی وێران بووە هیوەی نییە ئیشی پێ بکەم منداڵەکانتان ڕزگار کرد کت و پڕ بوو هەر کاتەکەم زانی داچێم داران گۆتی کورە دەنگەک دێ دەنج تەقەی دێ غارم دا تەمەشایەکی ئێرەم کرد وەشوە دەکەم ئاو ئەلێرێ ئاو ئەلێرێ هەر ئەوەندەم زانی مندارم خڕ کردەوە و کاتێکم زانی ئەو دەرکە تەقی ئاو ڕاست هاتە ژۆرێ کو بە ژۆرێ وەربوو وێرانی کرد هەموو بە من ئاو کەتم ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئەرێ وەڵا بەڕاستی یعنی زۆر شکر چ کرد ئەرێ وەڵا بڕۆ ئەم ماڵە دەیبینن ینی خۆیان باز دەکەن لە ناکاوێک گەر وێنەی دەرکاکەش بگرین هە لە دەرکاکە دیارە کە چۆن تەقیوە و ئاو چۆتە ژوورێ ئەمە شەر لە گەڕەکی دارەتووە دەبینن کەلوپەلەکان دەردێنن ئێستاکە لەم ماڵەیە خزم و کەسەکانی هاتوونەتە هاوکاری بۆی کە ماڵەکە پاککەنەوە. شەو سەعات چەند بوویەوە بە خەبەر هاتن کە ئاوەکەتان بینی؟ من بە سەعاتی خۆم تەقریبەن سەعات سێ و هەشت دەقە حەفت دەقە و نیو ئا هەستام داکم هاواری کرد گوتی کوڕم هەستا من شەوەشیا خۆم تێک نەدا بە دەنج دەقە هەستام مدەی 20 چرکە سەعات سێ و نۆ دەقە بۆ سێ و دە دەقە ئاو ئاوا یعنی بە هیچ ڕانەگەیشتین نەمانزانی چی چیە نەمانزانی لە کێ هات نەمانزانی مەسەلە چیە تەنها دەمانتوانی گیانی خۆمان ڕزگار کەین ئەنی برا نەبێت دەتوانی برا ڕزگار بکە تەنها دەمانتوانی گیانی خۆمان ڕزگار کەین هەمووی وابوو هەر کەس نا هەر یەکە و کۆڵان بڵێ کۆڵانەکە هەمووی وابوو یعنی ئەو ئاوە بەس لە بۆ من نییە لە بۆ هەموو کۆڵانەکەیە بەزە من زۆرم پێ سەیرە تا ئێستا هیچ لوجنەیەک هیچ شتێک نەهاتۆتە ئێرانە حەتا وەکو ئەوە دائیرەی مرور نەهاتۆ سەیارەکان لادا سەیارەکان کاکە حەلقە وەرە برێ ئەوە ڕووداوێکی هاتوچۆ لەسەر ئەو جارێ ڕووداوە تەسویر دەکەن ڕووداوێکی هاتوچۆ وەرە لای دەدەم لەسەر جادەکە لای دەدەم یعنی هیچ هەڵسوکەوت هیچ ئەوەیەک نەبوو هیچ یارمەتیەک نەبوو عالەم بە خێری خۆی دەهات بە شۆفەڵ خوا خێری بنووسێ منی لەسەر خانی دەهێنا خوارەوە سەیری دیوارکەن ئاو لە چێن دەدا بە شۆفەڵ خوا خێری عالەم بنووسێ بە شۆفڵ ئێمە دەهاتینە خوار خۆ مەجالی ئەوە نەبوو مناڵێک لەو دیو بە بێشکەکەیەوە بێشکەکەی لە نێو بێشکەکەی بووە دایکەکەی ئەوها پچی خۆی دەڵوتاند و نەیدەتوانی قوتاری کا لە نێو ئاو خنکاوە لە نێو بێشکەکەی جا چی یعنی من چۆن خۆم قوتاکەم تو بیر بکەوە ئەو دە هیچ شتێک تا ئێستا عنی هیچ نییە سەیرەکەی هیچ تا ئێستا هیچ کەسێک ناتوە بە هانامانەوە هەمووی مردووە هەمووی خزم و کەسی خۆمە هاتووە خوا خێریان بنووسێ یارمەتی من دەدەن هاتوونا ئەو یارمەتی من دەدەن بەخوای ناتوانم یعنی قەرەبیان کەمەوە بە تەنها ناتوانم ئەو کارە بکەم حکوومەتیش دەست بەجێ دانیشتووە ئەی ئەو کەسانەی کەوا دەتان وت ئێمە کار دەکەین کاکە وەرن ئێرە بتان بینم بێ بەس وەرن کاک کار مەکەن بەس وەرن بتان بینم بزانم چێن چین یعنی بێم کاکە وەڵا فلانە کەس هاتووە بەس بتان بینم چی هەیە چی نییە کاکە هەنی هە پێم خۆشە پێ ئێستا خزمم هەیە هیچ ئیشی نەکردووە هاتووە وەستاوە هەر سەبوریەکم دەداتێ یعنی ئێستا ئەو ماڵە ماڵی هەژارێک کە سیارەیەک لەو عەوشەیە بووە بای دەفتەرێک و 65 وەرەقە بووە ئیشی پێکردووە ئەو سیارەیە عاتڵ بووە کەواتە ئەو ماڵە ئەو ماڵە هێتیمی هەیە کە ماڵێک ڕزقی نەبوو هێتیمی هەیە ڕاستە ڕزق خوا دەیدا هیچ کەسێک لە برسان نامری حسەی ڕزقی تەواو بۆ کەسێک کە دەمریتن بەڵام مەسەلەکە چییە کاکە دە وەرە بزانە چی بووە بزانە چی ڕووی داوە چۆن ڕووی داوە کەی ڕووی داوە لە کوێ ڕووی داوە لەبەر چی ڕووی داوە من چی بکەم تاوەکو ئەو شتە چاکەم حکومەت قەرەبووتان بکاتەوە؟ بە قورعان هیوادارین حکومەت قەرەبوومان بکاتەوە ئەوە مەسەلەی معاش نییە ئەوە مەسەلەی ڕێگا و بان نییە ئەوە مەسەلەی یعنی کۆمەڵێ شتێک نییە کەوا بڵێی بتانم بەبێ ئەو شتە بژیم. ئێمە لێرە تقریبا بەس ئەشیای ماڵەوە بای 4 میلیۆن 5 میلیۆن بۆ قەنەفە کابرا بە پارەی عەڵاڵ دە ساڵە ئیشەکە بۆی ماڵێکی ڕێک و پێک دروست کاتن ساڵێکە ماڵی داناوە ماڵی ئاو بدیتی بای 80 وەرەقە 60 وەرەقە ئەشیای تایە دە حساب بکە یعنی دەبێ هەموو ژیانی کار بکە بۆ ئەو کارە بکاتەوە.